دواین تەوەری پرۆگرامەکەمان ماشەڵا بۆنی کاڵاک هاو بەسەرمانە کاکە کۆدۆ محەممەدمان لەگەڵدایە باس لە شێوازی ڕازانەوەی میوە ئەکەین چۆن میوە لەت بکەین چۆن دیکۆرێکی لێ دروست بکەین واتە هەرەوە نیە ئادەی شووتەکە بێنە با سینێ بێنین قاژی کەین و بە چەتاڵ تێی کەوین ڕاستە جا زۆر جار شێوازی ڕازانەوەکەی وا ئەکا حەزی خواردنەکەت بۆ زیاد بێت. ئەوە بۆ مناڵیش زۆر زۆر گرنگە بێگومان. زۆر مناڵ هەیە حەزی بە خواردنی میوە نیە بەڵام ئەگەر تۆ بە شێوازێکی جوان و سەرنجڕاکێش بۆی بڕازێنیتەوە لەسەر ئەو قابە ڕەنگە ئیشتیهای خواردنی بۆ زیا بکا جا ئەمڕۆ کاکە کۆدۆ کۆمەڵێک شێوازی زۆر سەرنجڕاکێشمان پێشکەش ئەکا و فێریشمان ئەکا بۆی کە هەریەکەمان لە ماڵەکانەوە دووبارەی کەینەوە. سڵاو زۆر لێ بێ بەخێر کاک بێی سڵاو بۆ ئێوەش کاک کۆدۆ بەخێر بێی سەرچاو. ڕۆژتان باش سڵاو بۆ هەموو بینەرانی کوردساتیش. زۆر سپاس. ئێ سپاس بۆ ئەمە ئێوە. کاڵەکەکە و چی لێ کردووە ئەمە چۆن ئەخورێ کاڵەکەکە چی ئەکەین؟ بە چەقۆیەک بە شێوازێکی سێگۆ. بەرنامەی ڕۆژێکی نوێ با سپۆنسەری چەرەساتی نەسرین. کە خۆ دەدەوێت توانی هەندێک میوە قۆخە یان قەیسیە یان هەر میوەیەکی کەیە گێلاسە ئەتوانی وەکو قاپێک ئەمە بەکاری بێنی. دوای کاڵەکەکە کە میوەکانە خوارد ئەشتوانی وەکو شەربەت ناوەکەی هەڵکۆڵیت و وەکو شەربەت بەکاری بێنی بە کۆچکیش بە تاکید باشە و شێوازی ئەنەناسەکە ئەمە شێوازی زۆر ئاسانە بۆ ئەو کەسانی کە لە ماڵەوە ئەیانەوێت دروستی کەن شتێکی قورس نەبێ. ئێمە کە ئەنەناس دەکڕین ئەڵێن شێوازی لەتکردنەکەی و قاشکردنەکەی زۆری زەعاج و قورسە. بە تاکید تۆزێ چونکە میوەیەکی ڕەقە کاتێکی ئەوێ تاوەکو ئێستا تۆ پاکیەکەی. لە ناوەڕاستە ئاوا؟ لە ناوەڕاستە ئەیکەین بە دوو لەتەوانێ و ئەم بەشە سەوزەی نابڕین لەبەرئەوەی گەڵاکەی بەڵێ گەڵاکەی نابڕین لەبەرئەوەی دیکۆرێکی جوانێکی نەوەکو خواردن ئەمەشمان هەر ئەوێت. باشە. ئینجا ئەمە ئارەزووی خواردنیش زیا ئەکا و لە سەرەتا باس کرد منداڵ ئەگەر ئاوا میوەی پێشکەش کەی ڕەنگە ئارەزوو کا بیخوا بەو دایک و باوکانی کە کێشەی وایە نیە منداڵەکەیان ناتوانێت میوە بخوا تۆ دەتوانی هەندێک جار دەتوانی شتێکی بۆ دروست کەی وانیە وێنەی کارتۆنێکی کارتۆنێکی تیا بۆ بکەی دروست یان کەی شتێک وانیە بە تاکید چونکە میوە یەکێکە لەو شتانەی دیکۆرەکەی زیاتر سەرنج ڕاکێشێ وەک یا ڕاستە بۆنەکەی وەک لە تامەکەی. ئەمەی تر ناوەکەی هەڵەکۆڵی ناوەکەی ناوی ئەنەناسە. هەڵەکۆڵی بەڵێ توانی ئەمە وەکو قاپێک یا وەکو سەبەتەیە بەکاری بێنی ئەم بەشەشی بکەی بە شەربەت. زۆر واتە دووسێ سوودی هەیە. بە تەئکید یا هەر وەک ئەتوانی ئاوا وەکو میوەیەک قاشی کەی لەگەڵیا بیخۆی. باشە. زۆر باشە کەواتە کە ئەنەناسمان هەبوو پێویستمان بە قاپ نابێ. پێویستیمان بە قاپ نابێ ئەمە خۆی دەوری قاپ و سەبەتەیەکی جوانیش ئەبینێ توانی بە دیزاینی کەش هەر وەکو سەبەتەیە بیکەی. ئەوە بۆ بیخەینە سەر ئەو قاپە بۆی هاوکارانمان بتوانن باشە. وەریگرن زۆر یەک دانیان بەکارێنی یان ئەوەی ئەوەی کەشەکە کەشیان بەکارێنین ئەوەی جارێ کەش مان بە بە شێوازێکی تر بێ ها ڕازانەوەکەی ناتوانین بە شێوازێکە بیڕازێنینەوانێ ئەمە بەو شێوازە بەو ئەنەناسەکە شێوازە. بەکارێنیتەوە. ئەشتوانی ئەو ئەنەناسە ژوورت کەیت و بیکەیتە بە ناوە نیە؟ تاکید ئەگەر بە تاکید دەتوانی باشە. ئەمەش هەر عەین نەشت ئەمەش ناوەکەی هەڵکۆڵی. بەو جۆرە ئەنەناس و قۆخ و هەڵوژە و تێکەڵ و هەموو ئەم میوەکان میوانەی کە بەرێک هەتە و یاتوانی هەندێک کەس کە جەلیەکات ئەیکاتە ناو بڵین قاپێکەوە توانێمە جوان هەڵی کۆڵێ بیکاتە ناو ئەنەناسەکە و لە ساردکەرەوەی هەڵیگرێ و دیکۆرێکی زۆر جوانی هەیە ئەوە ئاسایە کاک کۆدۆ من هەندێک جار بینیومە جەلیان کردووە میوەیەکیان خستووەتە ناو جەلیەکەشەوە و خستویانەتە نێو فرێزەرەوەیان بەڵێ بە تاکید هەم تامی خۆشترە هەم دیکۆری جوانترە ئەنی زۆر فەرقەکات باش ئەمان دیکۆرێکی جیاوازیان دیکۆرێکی هەیە توانی کەمێک ئەم پێشەی واتە لایەکی بەڵێ پێشەوەی لا بیت لا بین بۆی ئەنەناسەکە زیاتر دەرکەوێت لای پێشەوەی لا بی بۆی زیاتر دەرکەوێت میوەکانیشی بۆ لەتەکەی میوەکانیشی ئەتۆ ئەگەر چیلکەیەکە بێت توانی بە چیلکەیەک بیکەی بەم قەراغانەوانە میوەکان جا خۆی زۆر کات دەڵێن خواردن ئەبێ سەرەتا چاوت تێر کات ئینجا دواتر بەکاری بێنی تۆ تا چەند لە ڕازاندنەوەی بۆ نمونە لە کاتێکا کە خواردنێک ئاماداکەی زۆرتر گرنگی بە ڕازاندنەوەکەشی لە سەرەتایە؟ ڕازانەوەکە پێشەوەیە کە تامی بکات چونکە یەکەم جار ئەو کەسی کای خوا سەیریەکە اینجا تامیەکە باش شتێکی ستانداریش نییە بڵێ وڵا ئەبێ ئەم شێوازە لێ بێ ئەم سێوە لێ بێ خۆ بە ئارەزوی خۆتە هەتاوەکو ڕەنەکان زیاتر بێت تەبعەن جوانترە بێت ڕەنگی میوەکان ڕەنگی میوەکان بە تاکید ڕاستە ئەتوانین ئێستا بڵێین ئێستا کاڵەکەی تر شتی تێکی یان هەر ئەمە ئەتوانین ئەوە بەس بۆ بینەران چونکە کاتی بەرنامەکە کەماگی وایە. ناتوانین بە شێوازی کەش ئامادەی ئەی کەین بۆ من نەیڕازێنمەوە بە سەلیقەی خۆم بزانم چۆن هەتێ دەڕازێ بزانین باش ئەچمە ئەوێوە وەرە بزانم شوێنی ئێستا من تۆ. نا، تۆ بچۆ ئاری شوێنی خۆ، وەرە شوێنی نەیڕازانەوە خۆ لە بڵێ. ماڵەوە بزانم من جێی خۆمەکەمەوە باشە. منیش ئەم کاڵەکە ئاری ڕازێنمەوە هەوڵ بە بزانم. زۆر جوان نەیڕازێنی تۆ دوای ترەوە بێ بەیشی تۆ لە ماڵەوە. وەڵاهی خۆ مەش جا خۆ لەم ئیشە خۆشتر هەیە بیڕازێنیتەوە. ئاسانیشە. ئای چۆن ئەمە جارە با ئەبێ دوو شتی تێکەین پڕی کاتەوە. جا خۆشەویستان دەستیشمان شت پێشەوەی بینە بەرنامەکەوە. نەڵێن دەستیان نەشتووە جارێ. بازامی تر شێفی ژێستا هەر دەستکێش نابێ بەکاربێنەوە نەما لە دنیاە بەکارێنێ بەڵام بۆی کە لەمسی خواردن کا پێویستی وەلیە ئەو میکرۆبەی کە دەستکێش هەڵیەمژێ و مادە نایلۆنانە هەڵیەمژێ دەست ئەو هەڵمژینەی نییە بەو شێوازە. باش پێشەوەی ئەو شووتیە لەتکەی کاک کۆدۆ پێم بڵێ بەڕای تۆ ئەو شووتیە شووتیەکی سوور و شیرینە یان نا؟ من ئەڵێم شیرینە بەڵام سوور نییە. ئەی تۆ ئاری؟ ئەترسم سپی دەرچێ. من ئەڵێم سوورە بەس شیرین. لە ئادەی تخوا با سەیرێکیم بزانین. سەیرێکی بکەین. ئادەی بزانین. ئەمە ئەکەین بە سەبەتەیەک. باشە. ئەمە ئەبێ لە ناوەڕاستەوە بیکەی بە. لە سەرەوانێ یەکەم جار دەسکی سەبەتەکە ئەکەی. باشە. باشە. ئەم شێوازە. بڵێن دەسکی سەبەتەیە چەندێ لەم لاشەوە عینەشت. نازانم چۆن خۆیتر لە سووریژە چێ ئاوا بە پێی خەریکە دەرەکەوێت من شووتی ناسم تۆزێک دوایی لێرەوانێ نیوەی شووتێکە بڵێ باشە وەڵی بەپێی چەقۆکە کە چەقۆکە و بەر دەنگێکی نەهاو تر ئەبێ جوان بێ. زۆر هەستەکەم سوورە بەڵام شیرین شیرین نییە کە ها شووتی لێ یەڵێ قرت کە ها قرتەییە نازانم چی پێڵان ئەو لەت لە شێوازی لەتکردنەکەی کە دەنگی یەت خۆی ئەڵێ خۆی لەتە بێ زۆر جار وەڵا نەمە سوورە بەس هەستەکەم زۆر زۆر شیرین نییە دوای تاقیشەکەینەوە تاقیەکەینەوە بزانین ئەمە گرەومان لەسەر کردووە تاز منم چەتاڵم بەڵێ. ئەوەی منە رێکەوێ کاکە. ئەمە ئەگەر زۆر بنەکەی جوانە. ئەتوانین ببڕین ئەها بۆی بۆی ڕێک ڕێک بۆستێ. بۆستێ بەڵێ. وەکو سەبەتەی وانە بەتاکید چەقۆیان باشترە جا شێوازی چەقۆکانیش گرنگە بۆ ئەوەی کە تۆ بەتاکید. بتەوێت هەتا ئەم میوانە بەم شێوازە جوانە بڕازێنیتەوە نیە کاک کۆدۆ؟ چەقۆیەکی باریک بێ بەم شێوازە چەقۆی باریک زۆر ئیشی جوانترە و خێراترە وەک لەوەی چەقۆیەکی زۆر گەورە بێ بۆ ئیشی دیکۆرەکەی کە جوانکاری بۆ ئەکەی. جاو لێ کردم من ئەمڕۆ کە ڕۆشتمەوە شوتیە بکڕم وای لێ بکەم زۆر زۆر جوان ئەمە دەرچوو. ناوەکەی دەرەکەیت ئەگەر میوانت هەبێ باشە ڕەنگە زۆر زۆر شتێکی بە تایبەت تەئکید. بێ وانییە یان ئەگەر ئاهەنگی لەدایکبوونی منداڵتان هەیە زۆر جوانە. زۆر تایبەتە بێ با بمێمەوە ئەو دیو ئەگەر ئاهەنگی لەدایکبوونی منداڵ هەبێت ئەتوانی بەم جۆرە شوتیەکەی بۆ بڕازینیتەوە پڕی میوە بکەی کاک کۆدۆ بینیمە لە ئاهەنگی لەدایکبوونی منداڵە وەکو شیشی کەباب شیشی میوەیان ڕازان بەڵێ بەس کوبێکی ئایسکرێم باشە ئەتوانی بە خڕی باشە چلکەیەکی پێوەکەی لەگەڵیا دیکۆرێکی زۆر جوانی هەیە شێوازێکی ڕێک دەرەچێ ئەتوانی شوتێکە بە ڕێکی ببڕی قاڵب هەیە کە ڕاستمە قاڵبەکە بخەیتە سەر شوتێکە و دوای دەریکەی شوتێکە بەو وێنەیە دەرەچێ کە خۆ دەدەوێ. جا ئەڵێ بیرۆکەمان لە کوێوە؟ بیرۆکە لە کوێوە بێت کاک ناسر؟ یوتوب دنیای شتی تیایە وا ئێستا نییە؟ بووە بە دنیایەکی فراوان هەر مامۆستا شتێک بدەوێ بە تاکید هەر شتێک بدەوێ لەوێ ینی زۆر بە ئاسانی بووە بە وەکو قوتابخانەی وایە هەر کەسێ کاک شتێکی کۆدۆ بوێ ڕەنگە عاسی نابێ لێی. وایە ڕەنگە ئێستا هاوڵاتیان بڵێ ئەگەر ئێمە بەم شێوازە ئەم شوتیە لەت بکەین ڕەنگە شوتیەکە بۆ نمونە خەسارکەین نەتوانین بە قاژی زۆر جوان دواتر پێشکەشی بکەین نەخێر تۆ چ بیرۆکەیەکی ترت هەیە بۆ ئەمە ئەمە؟ وەکو شەربەت ئەها ئەوەی ئەگەر کەی بە بە شەربەت ئەتوا ئێمە لەبەرەوەی کاتی بەرنامەکەمان باشە کەمە ئەگەر نەیکەین بە شەربەت چۆن سوود لە شوتیەکەی بینین هەر ئەتوانین بۆ نمونە بە چەقۆیەک بە بە شێوازێکی چەقۆیەک جوان یان بە کەوچکێکی ئایسکریم ئایسکرێم دانە دانە دەریەکەی خیتە قاپێکەوانێ هەر زۆر و جوانە. نازانم شوتی شوتێکە ناسم خەیاڵم لای بەخوا شوتێکەیە منیش نەم وت وتم ئەو شوتیە سوورە بەس تامی نییە تامی نییە؟ نا تامی کە ها نا ئەوتان بەم من دەسم بەکارێنە خۆی دەسەکە باشترە شڵێ شوتی بە دەسە کوردەواری خۆمان هەر سینێکمان داناوە وانە ئەو کاتە قاپێنیش نەبوو وەڵای ئەهری هەستەکەم تۆزە تا من لە دەستیاوە یان شیرینە بەڕاستی تۆزێ. بەڕاستی شوتی ئاوا ئەزانم وانە تۆ جاران آه، جاران بە تێکڵەوە ئاوا ئاوا هەر ئاوا تاوارە ئاری خوارد بە جدی وتت تامی نییە و شوتی. ناو شوتیە تامی زۆر زۆر خۆش ئەزانم تۆ قەراغەکەی خوارد بۆیە تۆ تۆ بڵێی؟ قەراغەکەی خوارد و ئاری باوەڕکە شیرینە. ئادی بات بەڵێ ئەزانم. تۆڵێ چی کاک کۆدۆ شیرینە. تامی شیرینە بەس زۆر نا. بەس زۆر نا نانا ڕاستەکەی من ئەو ئەو قەراغی خواردبوو بۆیە. لێرۆ دیسان بێ بینەرانی ئازیزیش ناخۆش. لێرەوە هەر ئەمەیانە بۆچی وا لێ کرد ئەمە هەر بۆ دیکۆرە ئەم بەشەی وا لێکەی جا کاڵەکەکەشی بەم شێوازە لێ کرد دواتر کە ئەو شێوە و شکڵە جوانەی پێ بەخشی. ئەتوانی ئەگەر چەقۆیەکی لەمە بچووکتر هەبێ ئەم توێکڵە سەوزەی لێکەیتەوانێ لێرەیە بەم شێوازە بەس ئەبێ بە ڕێکی بیکەی کە ئەمە تۆزێ ئەندازەی بێ. بەڵێ دوای ئەبێ بە چەند ڕەنە یعنی سوورێ بێ سپی دەبێ سەوزێ باشە کاک کۆدۆ شتێکی تر ئەگەر کەسێک لەتێک شوتی مابێ بۆ نمونە شوتیەکی کڕی بێ بەڵام لەتێکی خواردبوو لەتێکی هەڵگرتبێ لە سەلاجەکە بەو لەتە ئەتوانێت شێوە و شکڵی جوانی بە تاکید بەو لەتەش ئەتوانێت ئێستا ئەگەر ئەمە بڵێن حساب بکەین شوتێکی لەتە باشە ئەتوانین یەکەم جار بڵێن شوتێکە بەم شێوازە شوتێکە دەرەکەین باشە بەس توێکڵەکەی بمێنێتەوانێ باشە باشە ئەمە بە چیلکەیەکی دان ئەتوانین هەرچ میوەیەکمان بێ بیکەین بە شووتێکەوانێ ینی پڕیکەینەوانێ هەم دانە دانە ینی زەوقی خواردنەکە و زیاترەکە و هەم شووتێکە شێمێنێتوانی شووتێکە دیسانۆر بەشت وەکو شەر بە دیار وەکو قاش بۆ هەر شتی کە بەکاری بێنی کاتوانە دیکۆرە ناوڵەتانی خۆشەویست لەگەر بوومانکردنیان لە میوانەکە بۆ یەکێکتان کرد مەڵەڵا توێکڵی شوتی بۆ دانا. ئێستا ئێستا لای ئێمە هەر ئەڵێ ئەو ئەو شوتێ قاشکە و بێنە هەر قاشکردنەکە یانی ڕاستە زۆر احتیمام بە دیکۆر ناین بەڕاستی ژنانی ئێمە زۆر دەست ڕەنگین و کارامەن من توێکڵی شوتی بە ئەکرێ بە یەکێک لە مڕەبا هەرە زۆر خۆشەکان نییە ڕاستە ینی ئەکوڵێنرێت و شەکری تێکەڵەکرێت تامی زۆر خۆشە تامێکی زۆر تایبەتی زۆرە ئەمە بەم جۆرە هاوشێوەی نازم چی پێڵێنم دانی وانە؟ وەکو دانی قرش وەکو دانی قرش وایە ئەتوانین هەر وەکو قرشیش بیکەین ئەم دیوەی نەبڕین بەس ئەم بەشەی ببڕین لێرەشەوە دانی بۆکەین ئەمە میوەی تێکی دوای دوای میوەی تێکی بەڵێ فریا بکەین چونکە هاوکاران پێمان ئەڵێن چەند خولەکێکمان ماوە بۆی کۆتایی قۆناغەکە ببینین کە شێوازی ڕازانەوەی میوە بە سپاس و کاکە کۆدۆ محەممەد کە بۆ خۆیان بەڕێزیان شێفن لەگەڵ ئەوەشا فۆتۆگرافەرێکی باشن ڤیدۆگرافەرێکی باشن بە سپاسەوە چەندین ڤیدیۆ و هەر ڤیدیۆکانیش لە ڕۆژێکی نوێ ڕۆژێکی نوێ زۆر ڤیدیۆ ڕۆیشتووە بە سپاسەوە بۆی. یەکێک لە ڤیدیۆ زۆر جوانەکانی ئەو بوو لە کاتی بەفرباری نابوو شاری سلێمانی شاری سلێمانی ڤیدیۆ شاری سلێمانی تۆمار کرد بوو زۆر زۆر جوان و سەرنجڕاکێش بوو. کاک کۆدۆ هەستەکەم گێلاس لەگەڵ هەر میوەیەکا دەیبنی جوانە هەر جوانە چونکە ڕەنگێکی جوانە و دیکۆرێکی جوانیشی هەیە ئەمە تەبعەن خۆی بێ زیاتر هەڵی کۆڵین و ینی زیاتر خەریکی بین بەس لەبەر کاتەکە ئێستا ئاوە بەسە بەڵام خۆی زیاتری ئەوێت بێگومان زیاتری ئەوێت لەبەرەوەی کاتەکەمان کەمە باش ناوەکەیمان هەڵنەکۆڵیوە. ئەشتوانی تۆ میوەکان وا لێ بکەی پاکیان بکەی ناو بەتاکی دەرێنی بۆیە کەسێک کە بەس چەتاڵ بێت. وەکو ئەمەیان ها چۆن ئەتوانی وەکو زەڵاتەیەکی میوە ناوەکەی دەرکەی قاشیکەی لێرە تێکەڵی کەی هەر بە ئاوی شووتێکەش وەکو وەکو بڵین چۆن ئاوی لیمۆکەیتە ناو زەڵاتەوانێ تامی میوەکان خۆشەکات چونکە شووتی یەکێکە لەو میوانەی کە تامەیە بە شتەکانی کە ڕاست میوەکانی کە تامەکەی هەڵەمژێ لەگەڵیا تێکەڵی کەی هەر کەسێ بێوێ قاپێ تێکا بۆ خۆی ئەتوانی ئەمەش هەر وەکو قاپ بەکاربێنی ئەو کاتە. جا کاک کۆدۆ ئێستا بە دەستی تۆ زۆر زۆر ئاسان بوو هەر وا کرد یەکسەر دروست دەکرد ڕەنگە زۆر کات ئێمەی خانمان ئەو لە کاتێکا کە سەیری ڤیدیۆیەکی فێرکاریەکەین لە یوتوبەوە بێ یان لە ڕێگای پڕۆگرامێکی لەم شێوازەوە بێ چەند شوتیەک سەقەت کەین ئینجا دوای ئەوەمان خۆی بۆ دەچێ. ترسەکەی ئەگەر ترسی لە دروستکردنەکەی تووشی هەڵە ئەبێ بەڵام ئەگەر نەترسی یەک جار بۆ شێوازی کە پیشانی ئیراوە لە یوتوب کە سەیریەکە یا لەگەڵ یاتوانی سەیریکەی زۆر بە ئاسانیە توانی بە کاتێکی زۆر کەم میوەکە ئامادەکەی ئەگەر ئەم دەستکەشتان لێ بڕا قەیچەکە دەستکەکەی با پێوە دوای توانین بە چیلکەی پێوەی کەیتەوە یەک چیلکەی دان ئەوەش ئەوەش بیرۆکەیەکی باشە یەک چیلکەی دان پێواکرێت دەست خۆش دەست خۆش بێ کاک کۆدۆ. سپاس بۆ بینەرانی سپاس بۆ کوردساتیش تۆ سپاس زۆر سپاس. بۆ ئەم ئەمڕۆ ئەرکت کێشا. شێوازە زۆر جوان و سەرنجڕاکێشانەی کە فێری ئێمە و فێری بینەرە ئازیزەکانیشمانە کرد ماندوو نەبی دەست زۆر خۆش سپاس. دووبارە. سپاس بۆ ڕێستۆرانتەکانیش ئێوەش. گرنگی بە ڕازانەوەی میوە ئەدرێ بە وانە لای تاکید خۆشتان بەردەوام بێگومان بن لە هەوڵێ. زۆربەی ڕێستۆرانتەکان خەڵک ئێستا گەیشتووەتە ئەوەی کە یانی ئیهتیمام هەیە هەم لە خواردنە هەم لە میوەیە ئیهتیمام زۆر بە بابەتی ڕازانەوەیە. ڕاستە دەست دەستەکانت خۆش خۆش بێ بێ دووبارە دووبارە زۆر سپاس سپاس. سپاس سپاس بۆ ماندوو ئێوەش. نەبی. دەست دەست خۆش خۆش. بێ. سپاس. خۆشەویستان بێ ئێوە ناخۆش هیوادارین ئەمە هەمیشە لە هەموو ماڵێکدا میوە هەبێت خۆشبەختین لەوەی کە لە هەندێک وڵات میوەمان زۆر هەرزانترە ئەمە جێگەی دڵخۆشیە هیوادارین هەمیشە بتوانن بە ڕازاوەی میوەکانتان دابنێن لەسەر سفرە خوانەکانتان بیکەنە بەشێک ژەمێکی ژیانمان چونکە میوە گرنگە بۆ مرۆڤایەتی.